زۆر باشە، ئێستا ئێمە هەشت دانە ڕەگی ئەو ڕەگە لاتینانەمان خوێندون بۆی کە بزانین کە لە کوێوە چەندە بە قوەتی کردوین. ئێستا مێشکمان دەچین مەتنێکی تێکستێکی قورسی ئینگلیزی دێنین، باسی کوردستانە، کە بەڕاستی ئەگە ئەو ڕەگانەمان نەخوێندبا و نەزانی، زۆر زۆر سەختە خوێندنەوەی بۆی، دەبێت 100 بار dictionary search کەی. بەڵام با بچین بیخوێنین. ئەمە ئەو وشانە و ڕەگانەی خوێندوومانە، دەڵێمەوە تا پێو نیشان دەدەم و مەتنەکەی دەخوێنینەوە و بە کوردیش دەیڵێم. ئەو باسی داستانێ، باسی کوردستانێ. با بچین. کەواتە ڕەگەکان هەر بۆ وەبیرهێنانەوەیەک، ئەوانەی تا ئێستا خوێندوومانەن، ئەوان met و transmit و وانە. ئەگەر نەودیوە، تکایە ئەو هەشت دانە ڕەگەی سەیر کەن، جا دواتر وەرن ئەوەی بخوێننەوە و فەرقەکەی هەست پێ دەکەن. دەڵێ باسی تاریخی کوردستانەیە، دەڵێ to truly inspect، inspect مان خوێن، باشە. دەڵێ inspect مان خوێن، in یانی ژوورەوە، spect یانی سەیرکردن یان هەمان پشکنین. دەڵێ to truly inspect the history and society of Kurdistan, we must look past abstract ideas. Abstract مان خوێن یانی ئەو شتانەی کە هەستیان پێ دەکردرێن و idea انەی کە ناتوانین دەستیان لێ بدەین، وەکو عیشق، وەکو مەسەلەن ئازادی، ئەوانە abstract یان پێ دەڵێن، یانی tract کراون، دوور کراونەوە لە واقعیەت، ناتوانین لەمسیان بکەی، دەستیان لێ بدەین. Abstract ideas and examine the reality on the ground. دەڵێ بۆ ئەوەی بەڕاستی پشکنین بۆ مێژوو و کۆمەڵگەی کوردستان بکەین، دەبێت لە بیرۆکە دەرهەستەکان، ئەو بیرۆکانەی کە کوتم ناتوانین لەمسیان بکەین، هەستین لێ، هەستیان پێ بکەین، لەو بیرۆکانە تێپەڕ بین و سەیری واقعی سەرزەوی بکەین. دەڵێ throughout history، لە درێژایی مێژوو، the Kurdish people have faced oppressors who try to dictate، dictate مان خوێند، their lives and issue harsh edicts. Edicts مان نەخوێندوە، بەڵام ئێمە ئێستا دەتوانین بیڵێین e یانی دەرەوە، dict یانی گوتن، دەبێ بە واتای فەرمان بێ. Edict کاتێک تۆ فەرمان دەدەی، حاکمێک فەرمان دەداتە دەرێ، شتێک دەڵێ و دەیداتە دەرێ، edict ی دەکا. دەیزانین، پێویست ناکا dictionary search کەی. Edicts against their culture. دەڵێ بە درێژایی مێژوو گەلی کورد ڕووبەڕووی ستەمکاران بووەتەوە کە هەوڵیان داوە ژیانیان بەسەردا بسەپێنن، یانی dictate بکەن و فەرمانی تووند، فەرمان edict، دژی کولتوورەکەیان دەربکەن. Regimes would attempt to deport innocent families، deport مان خوێند، force them to submit، submit مان خوێند یانی خۆ تەسلیم کردن، to foreign rules and demand that they compromise their heritage. Compromise یانی سازان، یانی پاشەکشەکردن، سازان. دەڵێ ڕژیمەکان هەوڵی دوورخستنەوە، deport، دوورخستنەوەی خێزانە بێتاوانەکانیان دەدا، ناچاریان دەکردن تەسلیم بن بە دەسەڵاتی بێگانە و داوایان لێدەکردن کە سازش لەسەر میراتەکانیان بکەن. Yet، لەگەڵ وەشدا، the spirit of the people was intractable. Intractable مان خوێند یانی ناتوانی دەستی تێوەردەی، بەڵام بەو حاڵەشەوە ڕوحی گەلەکە سەرسەخت بوو، یانی نەتدەتوانێت بە ئاسانی بیجوڵێنی. خەڵکی کورد دەڵێ whenever an invading army would transmit a threat or launch a missile to cause their total demise. Transmit مان خوێند یانی جۆستنەوەی، چی پێ دەڵێن ئۆنێ، جۆستنەوەی هەڕەشە. هەڕەشە دەجۆسرێتەوە، وڵاتێک وڵاتێکی دی هەڕەشە دەکات، بۆیە دەڵێن جۆستنەوەی هەڕەشەیەک. Missile missile یشمان خوێند، or launch a missile to cause their total demise. Demise یانی هاتنەوە خوارەوە، یانی لە بەین بردن. Demise، mise یانی ناردنە خوارەوە. The Kurdish fighters would never admit defeat، admit مان خێن قبوڵ کردن. کەواتە دەڵێ the spirit of the people was intractable whenever an invading، دەڵێ هەر کاتێک سوپایەکی داگیرکەر هەڕەشەیەکی گواستبایەوە یان موشەکێکی هاویشتبا بۆ ئەوەی ببێتە هۆی لەناوچوونی یەکجاریان، شەڕڤانان یا پێشمەرگەکانی کورد هەرگیز قبوڵیان نەدەکرد، دانیان بە شکەست نەدەنا. It became their central mission، mission مان خوێند یانی ئەرک، to prevent پێشی بگرن، prevent پێشی بگرن، the loss of their homeland. Leaders would convene، convene پێکەوە کۆدەبوونەوە، in secret بە دزی کۆدەبوونەوە، forming a sacred موقەدەس پیرۆز، Covenant، Covenant یانی پەیمانێک، عەهدێک، to support each other through the darkest times. دەڵێ ئەوە بوو بە ئەرکێکی سەرەکییان کە ڕێگری لە لەدەستدانی نیشتمانەکەیان بکەن. سەرکردەکان بە نەهێنی کۆدەبوونەوە، okay، پەیمانێکی پیرۆزیان دەبەست بۆ پاڵپشتیکردنی یەکتر لە تاریکترین کات و ڕۆژەکاندا. کەواتە دیتت مەتنێکی تاریخی ئاوا لێی تێدەگەین ئەگەر ئەو وشانە بزانین. Meet، submit، mission، demise، transmit، compromise، تەواوی ئەوانە. Convene، covenant، intervene، prevent، هەموو لە ven یا vent ڕاهاتوون یانی هاتن. دواتر با بچینە تێکستێکی مەسەلەن باسی کولتوور دەکا. دەڵا culturally لە ڕووی کولتووریەوە the region is a beautiful spectacle، spectacle یانی دیمەنێکی، beautiful spectacle یانی شتێکی کە دیمەنێکی جوان، یانی بۆ سەیر کردن دانراوە، خوا سازی کردووە، دیمەنێکی جوان. From a historical perspective، perspective یانی لە ڕوانگەیەکی تاریخی ڕا، you can read ancient manuscripts، دەتوانی ئەو دەستنووسە قەدیمیەکان بخێنەوە، that describe epic tales of adventure and survival، describe یانی بیەنە خوارەوە بینووسە بۆمان وەسف کە. دەتوانی دەستنووسە دێرینەکان بخێنیەوە کە وەسفی چیرۆکە داستان ئامێزەکانی سەرکێشی و adventure یانی ئەو ڕیسکانەی کە کورد کردوویەتی و survival و مانەوە دەکەن. Poets، شاعیرەکان، would inscribe، inscribe مان خین یانی هەڵکوتان یانی نووسین لەناو شتێکدا، their love، ئیشقی خۆیان دەنووسی، for the mountains، بۆ کێوەکان، in beautiful script، بە خەتێکی جوان، refusing to let their language to be omitted، یانی قبوڵیان نەدەکرد کە ئیجازە بدەن زمانەکەیان لاببردرێت، omit مان خێن، mit یانی ئەو، mit یانی لابردن، from the global dictionary، لە فەرهەنگی جیهانی ڕا لاببردرێ، یانی پێشیان دەگرت بەو کارانە کە هاتن شاعیرەکان inscribe یان دەکرد ئیشقی خۆیان بۆ کێوەکان بە خەتێکی جوان، دەبوونە هۆی وەی کە پێشی بگرن لەوەی کە زمانە کوردیەکەمان لە فەرهەنگی جیهانی پابێتەوە. When authorities tried to contravene. Contravene مان خوێند یانی پێشێلکردن، human rights by banning Kurdish words، local writers would secretly transcribe، یانی دەیاننووسیەوە شیعرەکانیان دەنووسیەوە، transcribe دەیاننووسیەوە شیعرەکان کە هەر ئاوە بە وتە هەبوو دەیاننووسیەوە، ئاوە دەبوونە هۆی بەرگری لە زمانەکە، their stories to keep the language alive. لە چۆرا تەرجومەم نەکردەوە بێن authorities. دەڵێ کاتێک دەسەڵاتداران هەوڵیان دەدا مافەکانی مرۆڤ ئەونیە ینی contravene ی کەن ینی پێشێلی بکەن بە قەدەغەکردنی وشەی کوردی کە تۆ حەقت نییە کوردی قسە بکەی یا بنووسی، نووسەرە ناوخۆیەکان دەهاتن بە نەهێنی چیڕۆکەکانیان. لەبەر دەگرتەوە یانی دەهاتن دەیان کردە دەق دەیان نووسیەوە ئەوانە چیرۆکەکانیان دەنووسیەوە بۆ ئەوەی زمانەکە بە زیندوویی بهێڵنەوە. جا بۆیە دەڵێ Today the youth actively subscribe، subscribe ماخێن یان پابەند بوون، تۆ کە subscribe ی کاناڵی من پابەندی بەو شتانەی کەم لە کاناڵەکەدا، subscribe پابەند بوون to their cultural roots. تەرجومەی دەوێ دەڵێ youth دەڵێ گەنجان بە چالاکانە ئێستا پابەندن بە ڕەگ و ڕیشە کولتووریەکان. دواتر دەڵێ instead of being passive spectators، خوێنمان spectator یانی سەیرکەر، چاولێکەر، دەڵێ لە جێ وەی کە یەک دانە چاولێکەری passive بن هیچ نەکەن هەر سەیرکەن، جەوانەکان مەبەستە، دەڵێ they organize a grand annual convention، convention یانی کۆبوونەوە کە دێن کۆنگرە دەگرن، at a famous venue، venue یانی شوێنێک، شوێنێکی بەناوبانگ، on the main avenue لەسەر شەقامێکی سەرەکی of the capital لە پایتەختەکەیان. دەڵێ لەبری ئەوەی تەنها بینەرێکی passive بن، ئەوان کۆنگرەیەکی ساڵانەی گەورە ڕێکدەخەن لە شوێنێکی بەناوبانگ لەسەر شەقامی سەرەکی پایتەخت. جا بۆیە دەڵێ This event، ئەو ڕووداوە، manages، دەبێتە هۆی بۆ ئەوەی کە to attract people، attract یانی کێشانی خەڵک لە سەرانسەری جیهانڕا، from all over the world، showing A highly attractive and vibrant society، attractive یانی سەرنج ڕاکێش، بە نیشاندانی کە چەندە کۆمەڵگاکەمان سەرنج ڕاکێش و زیندوویە. باشە ئەوەش مەتنە کولتوورەکە. Script خێنمان manuscript یانی دەستنووس، inscribe یانی نووسین لەناو شتێکدا بۆی کە تا هەڵکوتین یانی قەت لەبەین نەچێ، Transcribe یانی کردنەوە دەق، Subscribe یانی پابەند بوون، Spectacle یانی دیمەن، دیمەنێکی مەسەن beautiful spectacle دیمەنێکی جوان بەڕاستی مەنزەرەیەکی جوان، Spectator یانی سەیرکەر، چاولێکەر، Perspective یانی ڕوانگە، Inspect یانی پشکنین، Respect یانی ڕێز و حوڕمەت دانان. با بچینە مەتنە باسی ئابووریەکەی کوردستانێ. مەسەلەن لێرەدا دەڵێ Economically، دەڵێ لە ڕووی ئابووریەوە Kurdistan is gaining powerful traction، traction بۆ سەیارە بۆ تایری بە ماشێنەکان وەنیە یەک دەفعە خۆ داوێ عارزی دەگرێ و دەبێتە هۆی پێشچوونی وانە بۆی دەڵێن traction. دەڵێ لە ڕووی ئابووریەوە کوردستان بەرەو پێشچوونێکی بەهێز بەدەست دەهێنێت، یانی خەریکە بەدەست دەهێنێت. The fundamental premise، premise مان خوێن یانی فەرزیە یانی ئەو شتەی پێشەکی، of their new economy is growth and stability. دەڵێ بنەمای سەرەکی ئابووریە نوێیەکەیان بریتیە لە گەشەکردن و سەقامگیری. دەڵێ In the past لە ڕابردوودا The region relied on a local porter، local porter دەبێتە ئەو کۆڵبەرە ناوخۆیەکان کە هەمانەوە نیە شتیان بەسەر شانی دادەدەن و دەجۆزنەوە لەوبەر بۆ بەر، بەوان دەڵێن local porter، carrying goods over the mountains، but today they have built massive infrastructure to transport materials safely. دەڵێ لە ڕابردوودا ناوچەکە پشتی بە کۆڵبەری ناوخۆیی دەبەست بۆ گواستنەوەی کەلوپەلەکان بەسەر شاخەکاندا، بەڵام ئەوڕۆ ژێرخانێکی گەورەیان دروست کردووە بۆ گواستنەوەی کەرەستەکان بە سڵامەتی کە بگەنە شوێنی خۆیان، یانی transport مان خوێند. دەڵێ The government will often sign a contract with a contractor to extract oil and minerals from the earth. Contract یانی گرێبەست، contractor ئەو کەسەی گرێبەستی لەگەڵ دەکەی و بێ کارەکەت بۆ بکەوە. Extract مان خێ یانی دەرهێنانی نەفت و کانیا چی پێڵەن کانزاکان لە زەوی. دەڵێ تەرجومەی کەمەوە، دەڵێ حکوومەت زۆر جار گرێبەست لەگەڵ بەڵێندەرێکی نێودەوڵەتی واژوو دەکات بۆ دەرهێنان، extract، دەرهێنانی نەوت و کانزاکان لە زەوی. They export، export، هەناردەکردن، these valuable resources. To global markets and import، هاوردەکردن، modern portable technology، portable technology یان تەکنۆلۆژیانەی کە هەڵدەگیرێن دەجۆزرێنەوە، to modernize their cities، بۆی کە city ەکانیان مۆدێرن کەن. دەڵێ ئەوان ئەم سەرچاوە بەنرخانە هەناردەی بازاڕەکانی جیهان دەکەن و تەکنۆلۆژیای مۆدێرن کە توانای جۆزرانەوەی هەیە یان دەجۆزرێتەوە هاوردە دەکەن بۆ مۆدێرنکردنی شارەکانیان. دەڵێ this trade، دەڵێ ئەو بازرگانیە، generates massive revenue، revenue یعنی ئەو پارەی کە بۆت دێتەوە، revenue وەرەوە، for the state، ئەم بازرگانیە داهاتێکی زۆر، داهات دەبێتە revenue، زۆر بۆ وڵاتەکەی دروست دەکا. دوای دەڵێت to keep the economy healthy، بۆی کە ئابووری بە سڵامەتی ڕابگرن، auditors carefully check the inventory of businesses to ensure nobody's trying to subtract، subtract لێدەرکردن، or steal public funds. دەڵە بۆ هێشتنەوەی ئابووریەکە بە تەندروستی ینی بە سڵامەت، بۆی کە و ئابووریە ڕابگرن، وردبینەکان، ئەو کەسانێک کە دەنێرن بۆی کە لێکۆڵینەوە بکەن لە حیسابات و شتەکە، بە وریایەوە پشکنین بۆ لیستی کەلوپەلەکان دەکەن کۆمپانیاکان، بۆی کە دڵنیا بن لەوەی کە کەس هەوڵی کەمکردنەوە یا دزینی پارەی گشتی نادات. باشە. Whenever intermittent، intermittent یان پچڕ پچڕ، crisis دەقەومێ، جار جار crisis ێک دەقەومێ، مەسەلەن مشکلێک دێت پێش، or political distractions arise, leaders must quickly intervene to find a convenient solution. Convenient مان خوێند، distraction مان خوێند، intermittent مان خوێند، solution, ensuring nothing can detract، detract یعنی هێنانە خوارەوە، from their financial progress. شۆرا تەرجومەمان نەکردەوە. دەڵێ هەر کاتێک قەیرانێکی پچڕ پچڕ یان سەرقاڵ کەریەکی سیاسی سەرهەڵ بدەن، okay، سەرکردەکان دەبێت بە خێرایی ینی intervene بکەن، دەستێوەردان بکەن بۆ دۆزینەوەی چارەسەرێکی گونجاو، convenient solution. جا بۆیە دەڵێ ensuring nothing can، بۆی کە دڵنیا یانی دڵنیا بن لەوەی کە هیچ شتێک ناتوانێت لە پێشکەوتنە دارای، لە پێشکەوتە دارایەکان کەم بکاتەوە، detract ی بکە. ئەوەش مەتنە ئابووریەکەی چینە. ئێمە یەک دانەمان ما: tract tractor، extract هێنانە دەرەوە، contract گرێبەست، subtract کەمکردنەوە، مەسەلەن distract سەرقاڵکردن، جوانە، transport جۆستنەوە، export import هەناردەکردن هاوردەکردن، deport ناردنەوە، portable یان شتێکی کە توانای هەڵگرتن و جۆستنەوەی هەیە. وابزانین داهاتۆکە دەڵێت چی. We can confidently predict، predict یان پێشگۆیی بکەین، a bright future، داهاتوویەکی ڕووناک، for this region، بۆ ئەو مەنتەقەیە، بۆ ئەو ناوچەیە. No one can contradict، contra یان بە زیدی بیڵێ، مخالفی بێ، بە زیدی وەی یعنی بە پێچەوانەی وەی، contradict the resilience of the Kurdish people. دەڵە بە کەس ناتوانێت پێچەوانەی خۆڕاگری گەلی کورد بێت، یعنی یا بڵێ، یعنی بڵەوانەیە. Farmers، جوتیارەکان، still use a modern tractor to feed their families while engineers invent، invent یعنی سازکردن، داهێنان، new ways to circumvent، دەور لێدانەوە، agricultural challenges. دەڵێت جوتیاران ئێستاش تراکتۆری مۆدێرن بەکاردەهێنن بۆ تێرکردنی خێزانەکانیان، هاوکات کە ئەندازیاران یا موهەندیسەکان ڕێگەی نوێ دادەهێنن بۆ خۆدزینەوە یا دەور لێدانەوەی ئەو ئاستەنگە کشتوکاڵیانەی کە بۆیان دێتە پێش. In the cities، لە ناو شارەکاندا، هاوکات، a doctor writes a prescription، prescription یعنی ڕەچەتە. Prescription to heal the sick، بۆی کە نەخۆشەکان چارەسەر بکەن، while a journalist، ژۆرنالیستەکان، writes a detailed report on the latest political aspect، لە کاتێکدا ڕۆژنامەنووسەکان ڕاپۆرتێکی، journalist، ژۆرنالیستەکە ڕاپۆرتێکی ورد دەنووسێت لەسەر دوایین لایەنی سیاسی. Aspect مان خێن یاین لایەن، چێها لای ماڵەکە سیر دەکەی، aspect یان چێها لایەن. دواتر دەڵێت the government issues permit for new businesses. Permit مان خوێند ینی ناردنەوە ژوورەکەونێ بەکنەکەدا، ینی مۆڵەت وەرگتن. دەڵێ حکوومەت مۆڵەت دەدات بە کۆمپانیا نوێیەکان، taking every specific step necessary to improve society، و هەموو هەنگاوێکی دیاریکراوی پێویست دەگرێتە بەر بۆی کە کۆمەڵگا وە پێشخات. جوانە، بۆ باشترکردنی کۆمەڵگا. دواتر factories emit the smoke of industry. Emit مان خوێن یعنی ناردنە دەرەوە، ئەو دووکەڵانێک کە دەیدەنە دەرەوە، while workers remit، یعنی دیسان ناردنەوە، حەواڵەکردنی، money back to their families in the villages. دەڵێ کارگەکان دووکەڵی پیشەسازی دەردەدەن لە کاتێکدا کرێکاران پارە دەنێرنەوە، حەواڵە دەکەن بۆ خێزانەکانیان لە گوندەکان. Even if critics، دەڵێ تەنانەت ئەگەر چی پێڵێن، critics، ڕەخنەگرەکانیش، try to speculate. Speculate مان خوێن یانی لە ناو مێشکی خۆتدا پێشبینی بکەی و لەسەری زەن و گومانی لێ بدەی و بزانی داهاتووی کوردستان چی لێ دێ، about future dangers, the final verdict is clear. قسەی ئاخر، قسەی حەق، وەنێ بڕیاری دادگا، قسەی حەق، the final verdict is clear. دەڵێ تەنانەت ئەگەر ڕەخنەگرانیش هەوڵ بدەن گرێمانە لەسەر مەترسیەکانی داهاتوو بکەن، بڕیاری کۆتایی، verdict، بڕیاری کۆتایی ڕوونە، clear. The Kurds will never retract. Retract ینی پاشگەز بوونەوە، کشانەوە، پشتنەوە، their demand for freedom and they will fully commit. Commit یعنی all in، یعنی ئەوەنێ چیپەکان لە نێوانێکی. Commit یعنی تەواو خۆ تەرخانکردن، to building a prosperous nation. دەڵە بڕیاری کۆتایی ڕوونە، کورد هەرگیز لە داواکارەکەی بۆ ئازادی پاشگەز نابێتەوە و بە تەواوی خۆی تەرخان دەکات بۆ بونیادنانی نەتەوەیەکی prosperous، ئاوەدان. مەتنێکی قورسە بەڵام بەڕەگەکان لێی تێدەگەین. Predict پێشگۆیی، contradict بە زیدیەوە قسەکردن، verdict بڕیاری ئاخر، بڕیاری کۆتا، edict ینی فەرمان. تو کاتێک حاکمێک فەرمانێک دەدات دەرێ ئی دەکا ئەو دیکتەی خۆی. Circumvent این دەور لێدانەوە، reality، utterers، resilience، تەواوی ئەوانە ئیدی لێی تێدەگەین. The final verdict. باشە، زۆر سپاس.